هاتولێرە داوای ئەوە دەکات هاتولێرانە چاکسار علەسە داوای چاکسازی بکە چاکسازی لە هەرێمی کوردستانەوە بکرێت بەڵام بڕۆ چاکسازی لە بابل بکە کە مەسعود بارزانانی دزی گەورەی هەرێمی کوردستانە چاکسازی لە نێچیری ئامۆزار بکە کە دزی هەر گەورەی نێچیری کوردستانە چاکسازی لە پافێڵ و قوبات بکە کە ئەوانە ژێر دەستیتونە و کە کامل خەریکی زیر و مافیا کردی مافیا گەری دوو بنە ماڵەیی بڕۆ چاکسازی لەوانە بکە مێچە لێرە داوای چاکسازی بکەیت هاتی لێرە کەنا وەکو تجارەتیەک بکەیت هاتی خان بنووشی بارە چێرجا زۆر داوەسەوەی لە شوێنان ببینن بەس پارە لێ بۆی خەڵک ببینن خەڵک لێرە بە ئاسانانە ئەچونە مەسئولەکان هەموویان بەڵام جەنابەت دنیای پۆلیست لە بۆ مەدانەیە لە خەڵکیەوە کردی دوو فەیسبووکمدانە هەردووکی تا سووتان هیچ منەتم بەوتا والله دوو فەیسبووکم نی سووتە هەموو هاوڕێکانیشمان ئەو تاکە قۆندەرەیە لە ناو دەویەکە بێت هەموو با من بنە ماڵی بارزانی دەدەم باشان بزانم ئەو چۆتە کراسۆس دەتانەوێت بۆ فەیسبووک سووتانەمە بکردێنن دەتانەوێت بۆ پۆلیسانەمە بکردێنن خەیاڵتان خاوە بوەستین ناوەستین هەتا ئاتاڕوخێنین ناوەستین هەرگیز دەبێ بڕوخێن دەبێت لە ناو بچین داوای چاکسازی لێرە مەکە چاکسازی لە خۆتان لە دزی خۆتان سەربەست عوسمانتان کوش مەڵای ئیسماعیلتان دەستگیر کرد چەندین ڕۆژنامەنووسی بادینانتان دەستگیر کرد شێروانی و هاوڕێکانی شێروانیتان کوش ئاخر تا کەنجینە تا کەیەوە ناخست لێرە بێتان لە ستۆپ بارزانی مافیا ستۆپ تیرۆریست ستۆپ بارزانی تیرۆریست مافیا ستۆپ ئیتر ڕێگە پێدراو نی ئیتر یارا تیرۆریست بارزانی کوردستان نییە کەم داون بارزانی زێرەبانی بێنی بە کارەبا لێمان بدەن بە ئاسون و بە بۆڕی لێمان بدەین با هێرا ئاسایش نییە بە پێلاقە لە مامۆستای بۆ پێلاقە لە مامۆستای بێت ئێرە بەریتانیا سووتان دەکەن بسواتان دەکەن لێرە داوای مافی خۆمان دەکەین کەس لێمان نادا بەڵام ئەنگۆ ئەمە هاتین داوای مافی خۆمان و مافی خەڵکی کوردستان بکەین هاتین لێرە داوای گەلی ئازادی خوازی گەلی کوردستان بکەین ئازاد بکرێت تا کەنجی لێوە دانیشن بەسە کورسی بۆ ئێوە نما بەسە وەرنە خوارێ سەر ئەو کورسەی تا کەنجی لێ ئەو مافیاتی دەکەن تا کەنجی حیاتان نەما شەرمتان نەما ڕسوا بوون سووک بوون وەڵا لە شەعربەنات سووکترن لە شەعربەنات لە مەسعود بارزانی سەر تەماتەوە بگرە لە نێچیرەوە لە مەسرورەوە لە مەنسوورەوە هەمووتان یەک لەیەکی لەو تاکە قۆندەرەی من سووکترن سووک و تروکن بڕواکە بی ئەو جۆتە کراسەی نانی کە ئێستا لە پێی منەوە ئەو جۆتە پێراوەی نانی کە لە پێی کاکرێ بازیدایە ئەوەتێ هەبوونە خاتڕۆش و جەلاد و دز بووینە هەی تیرۆرس هەی خاتڕۆش لەو نۆزدەی شێوە چۆن لێچیر هاتە ئێرانە نێچیر دەوادی نێچیر سووک هاتە ئێرانە لای سەرۆک وەزیران چۆن سووکمان کرد هاتۆ دەبێتەوە سووکتر بکەین چێ هاتن دەبێت سووکتر بکەین لەو دەبێت لە شەعربەنات سووکتر لەو ڕۆکەوە بەریتانیا سەیب نییە لە بۆ هیچ مەسئول و سەرکردە چکوت بڕۆ دەزانم لە دووبەی بینی بوویان لە دووبەی سوورابوویۆ لە ناو شوقەکان ناو مارکەکان مارکێتەکان سوورابوویەوە بەڵام بەرە پیاوە لە بەریتانیا بچوونەوە پیاوە لە یەک شارەکانی بەریتانیا سەر دەربێنە بزانە دەکەنە تاکە قۆندەر لە پێ دەکەن یاننا بەڵام پیاو نی ڕۆڵە پیاو نی هەست سەعاتمان بڕیە لە بۆ سوکردن و ڕسواتکردنی تو دڵنیا بە هەرچەند کات بیتن ئەمە ئامادەینە بۆ ڕسواکردنن بەڵام سووچیان دەکەین بەڵام خۆیان سووکن ئەوە سووتر نابن بەڵام بە خەڵکیان دەناسێن کە سووکن بەنا لەوە سووتر نابن چۆنەدار سووکن لە شەعربەنات زۆر سووتر بەبێ یەک زەرا پەنجە چیلێن لۆ زی نەکردیە خاچی نەفرۆشیە کەسی دیۆر نەکردیە خاچی نەفرۆشتیە سەتا پەنجای خاچی کوردستانی نەفرۆشتیە دۆمی نەکردیە کەسمان بەناحەق دەستگیر نەکردیە ڕۆژنامەنووسمان نەکوشتیە ڕۆژنامەنووسمان دەستگیر نەکردیە ماڵەسا ئاینیمان لەسەر سێکی نەگرتیە خەڵکمان لەسەر کۆمێن دەستگیر نەکردیە حاکمان بە پارە نەکڕیوە ئەو شتانە هەڵخۆها ئێمە نینەوە ئێوەی دەیتن ئێوەی دز و مافیا حاکمی بە پارە دەکڕن خەڵکی کۆیلەکان بە پارە دەکڕن خۆشتان دەبنە کۆیلەی تورکیا خۆشتان دەبنە کۆیلا هێلکە بارە کاکە ماوێن ئەو هێلکە سەرف مەکە
فرصة پێکردە لە گەیەلکەی فرصە پێکردە فرصە سارەی پێکردە لە گەیەلکەی گەورەی ئەڵا پێنج تەمە خێلکەیە بێەوە سیارە وڵات تا بڕ